کوردستان بۆ پاڵپشتیکردنی شەڕوانانی کورد ڕەوانەی کانتۆنی کۆبانێ لە خۆرەوەی کوردستان کران و زیاتر لە مانگێک بەشداری شەڕەکانیان کرد. ئێوارەی ئەمڕۆ پێشمەرگە قارەمانانە دوای ئەوەیەکەیشی دیکەی پێشمەرگە جێگەکانیان لە کۆبانێ گرتەوە گەیشتنەوە خاکی کوردستان و لا دەروازەی شاری کەرکووکیش لەلایەن هێزەکانی پشتیوانی دوو کە سوکارەکانیانەوە بە گەرمیەوە پێشوازیان لێکرا. او یزای پیشمرگی کوردستان کماوی 38 روشان بشانی شرفانانی یکینکانی پاراستنی گلو یکینکانی پاراستنی جنان برانبر تاریک پرستانی داعش پارزگاریان لخاچی کوردستان دکرد لکوبانی گران و باشوری کوردستان و لگل هیزی چی دیکی پیشمرگ دا علاوگورن پیکرا لپیشوازی حتنوی او هیز پیشمرگش دا لدروازی شاری کرکوک مراسیمی که شایسته ببرخودان و قارمانتی اوان للاین هیزی پشتیوانی دوی پیشمرگ و رخرا. والله ديار خوش حالي كوسب ناكري براسي ابينينا برا بيج مرغانا تيكلي هاوركان ابونا تيكلي كسكاركان ابونا دوهاي ما هو يك لا بجداري كردن لا او شراني كلا كوباني كرا هاوشاني برا شربانان لوي و بيج مرغان بيوسيان بو بوشكي قرص بدسيان بقا يا مشتواني مان خوش بختانا لقلو هزايا او شكان بنيرين و استا زور خوش حالي كابينن همو تيكلي كسوكاري برا بيج مرغان يامبونا وضع زو و باشا ام هزي دوم و هاتو استلام كل دور تسليم وضع واجي باشا و او فرمان ديجتها و ان شاء الله ما باشترجي ايش دكا او شك حمى ما و ايشي باشجي ودوري خوش هاي و ان شاء الله فدراكي نيزيك كنترول دبو دا عشر نامينا پێشمەرگەکانی ژوێرای تاکید کردنەوەیان لە بەردەوامی دان بە ئازایەتی و خوێنبەخشین بۆ پاراستنی کۆبانی و تەواوی خاکی کوردستان لە هەر چوار پارچەکە ڕایان گەیاند. ئەوان لە ئێستادا بە بڕیار گەڕاونەتەوە و هێزێکی دیکەی پێشمەرگە چوونەتە شوێنەکانیان، بەڵام هەر کاتێ پێویست بکات ئامادەن بچنەوە کۆبانی و پارێزگاری لەو شارە کوردستانیە بکەن. وەزێگای فەخر و شانازیشەکە ئاشتە بووە من زۆر زۆر شەخ خودی شخصی خون زور زور محض لیبو آمادم تی داب رو مو بایو ایشالله ایما کلیو بوین اوش ما وقت خاکی کی کردستان دانا و براسی خاکی کردستانشا او هیس فرقی نیه لگا کرکوک و خانقی نو شنگال ایما حزمان دکر ایسال لیک و من دلم خوش نیه عزم دکر با دل خوشی کی زورتر و آتوا ما کردستان که کوبانی ازاد کرا با وقت کرکوک و وقت خانقی راسی لی اول چون بس بخوشی کی اکجار زوره کرا برای که چون شهر کی کردی تر رزگار کن که اتری شده و هستی بخوشی کی زور زوره کن انشالله کوبانی ئەمە گزاری ڕزگاری بێت بە هەموو ناوچەکانی کوردستانیشەوە ئەو فەدرەی کە لە کۆبانی بوومان بە پێشوازیەکی زۆر گەرمەوە چوومانە کۆبانی لە خوا بە زیادی بە سەرکەوتوویەکی باشەوە و ئەلحەمدوللا هیچ شتێک ڕووی نەدا لە پێشمان و بە سەرکەوتوی هاتنەوە پێشوازیەکی زۆر گەرممان لێکرا و خیراتنی هەموو کەس و کارمانەکەی لێرەکە بۆ پێشوازیە گەرممان لێکرا زۆر پێخۆشحاڵم و لەلایەکشەوە زۆر دڵتەنگم خاکێکم بەجێشتووە ئینشاءڵڵا ئامادەین جاری کە بڕۆینەوە بە پشتیوانی خوای گەورە ئەمجارە ئازاد بێ لە پێشوازی پێشمەرگەکانیشدا کەسوکاریان بە چاوی پڕ فرمێسکەوە شادی و شانازی بە ڕۆڵەکانیانەوە دەکەن و ڕای دەگەێنن گەورەیە بۆ ئەوان ڕۆڵەکانیان سنورە دەستکردەکانیان تێکشکاند و لە باشوورەوە چوون بۆ قوربانیدان لە پێناوی پاراستنی کۆبانی پێخۆشحاڵم بۆ کە هاتوونەتەوە بەسەر بەرزی کۆبانێ شەر ئێمەیە ئێمە شەر کۆبانین فەرقی نیە ئەمە هەم خوشکەزامە هەم دایکانم خۆم بەخێوان کرد دایکان خۆمیش خوشکی شەهیدم خۆمی سێ کوڕم پێشمەرگێ زۆر خۆشحاڵم بەڕاستی نازانم چۆن خۆشحاڵی خۆم دەربڕم بە هاتنی مێردنەکەم و شوبراکەم هاتنەوەیان و سەرکەوتنیان ئینشاءڵڵا کوردستان هەمیشە سەرکەوتووە بێ ئەو هێزەی چوونە کۆبانی پێک هاتبوون لە 158 پێشمەرگە لە هێزەکانی پشتیوانی یەک و دوو هێزی هاوبەشی سەر بە وزارەتی پێشمەرگە کە بە چەندین پارچەچەکی قورس و پێداویستی سەربازیەوە ماوەی 38 ڕۆژ شانبەشانی شەرەڤانان بەرامبەر تیرۆرستانی داعش وەستاونەتەوە لە ئەنجامی ئەو بەرگریە سەختە لەو شارە کوردستانیەشیان کرد چوار پێشمەرگەی هێزەکانی پشتیوانی دوو بریندار بوون تای حاجی عەبدوڵڵا کەناری ئاسمانی کەرکووک